هەبوونی نەخۆشخانەی دەروونی لە سنووری پارێزگای شاری هەڵەبجە زۆر گرنگە و زۆریش پێویستە بەڕاستی لە ئێستایا لە کاتێک کە ئەزانین دۆخەکە زۆر ناهەموارە و خەڵکانێکی زۆر بە هۆی نەخۆشە دەروونیەکانەوە ئەناڵێن و گرنگە چۆن تۆ بۆ چارسەری دەرمانی ئەچیتە لای دکتۆرێکی جەستەیی پێویستە تۆ سەردانی ڕاوێژکاری دەروونی دکتۆری دەروونی بکەی بۆ دەروون دروستی خۆت زۆر کات کێشە و گرفتەکان هێندە زۆرن کە نەخۆشیە دەروونیەکان بە شێوازێکی فراوان لە کۆمەڵگای ئێمە گەشەی کردووە بەداخەوە زۆرێکشمان پێمان عەیبە و نەنگیە ئەگەر هەبوونی نەخۆشخانەیەکی دەروونی لە شاری هەڵەبجەی شەیدا بێت دڵنیابن ڕێژەکانی توندوتیژی و هەروەها ڕێژەکانی خۆکوژی و هۆکار هاندان بۆ خۆکوشتن کەم ئەبێتەوە بۆچی لەبەری ئەم کەسە زۆر کات کە کردەوەکە کاڵن وەڵا تووشی حاڵتی دەروونی بوو لایەنی دەروونیەکەی باش نەبوو ئەگەر چارسەری بۆ بکرێت و بچێت لە نەخۆشخانەیەکی دەروونی داغڵ بکرێ ئەو کاتە چارسەر وەرئەگرێت و بە پێویستێزان بۆچی لێرە ناتوانین نەخۆشەکانمان بگەیەنینە هەولێر یاخود سلێمانی بۆ داغڵکردن ڕێگایەکی دوورە داهاتێکی زۆرتری ئەوێ مەسروفێکی زۆرتری ئەوێ ئەمەش خێزانەکان زۆر کات ناتوانن دابینی بکەن ئەگەر لە نێو سنووری هەڵەبجەی شەهیدا بێت کارێکی زۆر باشە و دەرفەتی باشتر ئەڕەخسێ بۆ چارسەر وەرگرتن. زۆر کات ئێمە تەڵەبمان کردووە وەکو دەروونناسان و کۆمەڵناسان و دەرچووی کلینیک سایکۆلۆجی کە لێرە بە ڕێژەیەکی زۆر باش هەیە ئەتوانم بڵێم هەر بەردەرچووەکانی خۆمان ئەتوانن نەخۆشخانەیەکی پێوە بەڕێبەرن بەڵام بەداخەوە هەتا ئێستا هەوڵەکانمان ئەنجامێکی ئەوتۆی نەبوو ئومێدێکمان هەبوو کە نەخۆشخانەکەی بیارە بکرێتە نەخۆشخانەی دەروونی هەم جێگایەک و هەم ژینگەیەکی لەبار بوو بەڵام بەداخەوە کە دیارە هیچ دەنگۆیەکی نییە و ئەوەش کپ کراوەتەوە ئومێدەکەم لە داهاتووە گرنگی بەو بوارە بدرێت و ئاوڕێکی جدی لێ بدرێتەوە لەلایەن پەیوەندیدارەوە. زۆر کات ئەو کەسانەی کە ڕووبەڕووی یانی حاڵەتی خۆکوژی ئەبنەوە یان دەستیان ئەچێتە خۆیان حاڵتەکەیان دەروونییە بەڵام کپ ئەکرێتەوە و هیچ دۆسیەکی لەسەر ناکرێتەوە و هیچی ناکرێت ئەگەر نەخۆشخانەیەکی دەروونی هەبێت و ڕێکارە چارەسەرییەکانی بۆ بکرێت ئەگەری وەکو وتم توندوتیژیەکان کەم ئەبێتەوە چونکە یەکێک لە هۆکارەکانی توندوتیژی لە ئێستایا توندوتیژی دەروونیە و شێوازێکی زۆر زۆر فراوانی هەیە و لێرە و لەوێش خەڵکانێک ئەبینین کە ڕۆژانە پێویستیان بە دکتۆری دەروونی هەیە بەڵام لەبەرئەوەی ئێمە جێگەیەکمان نیە نەخۆشخانەیەکمان نیە ئەو لایەنە فەرامۆش کراوە لە کاتێکیشا کاتێک کەسێک کە بەهۆی حاڵتی دەروونیەوە خۆکوشیەکە لایەنی پەیوەندیدار ناتوانێت هیچ هەڵوەستەیەکی لێ بکات یان نابێتە سکاڵایەک یان نابێتە دادێک کە ئەکرێت حکومەت ئەمە بە گرنگ و بە ئەرکی سەرشانی خۆی بزانێ ئاوڕی جدی لە باری دەروونی کەسەکان باتەوە و نەخۆشخانەی دەروونی لە هەموو جێگایەک و شاری هەڵەبجەی شەهیدیش بکرێتەوە. ڕێژەکانی توندوتیژی ئەکید یانی هەن و بنبڕ ناکرێ بە داخەوە و لە ئێستایا توندوتیژی ئەتوان بڵێم ئەگەر جەستەیی کەمی کردبێتەوە دەروونییەکە زیادی کردووە چونکە دەروونییەکە ناشارەزایانە ناتوانیت بیسەلمێنی کە تۆ توندوتیژیت بەرامبەر ئەکرێ ئێمە ڕۆژانە ڕووبەڕووی ئەوە بینەوە کە حاڵەت و کەیس دێتە لامان توندوتیژی دەروونی لەلا یانی بەرامبەر ئەکرێ ئیتر ئایا لەلایەن هاوڕێکانیەوە بێ یا خێزانەکەیەوە بێ یان بۆ نموونە هاوسەری بێ یان هاوڕەگەزی خۆی بێت بۆ نموونە مێیەکە لەلایەن مێیەکەوە یان بۆ نموونە براکەی باوکی توندوتیژی دەروونی بەرامبەر ئەکرێ زۆر کاتیش ئەم توندوتیژیە دەروونیە سەر ئەکێشێ ئەگەر چارەسەر نەکرێت سەر ئەکێشێ بۆ توشبوون بە نەخۆشی دەروونی بەداخەوە زۆرێک لەوانەی کە لە نەخۆشخانەی سۆزی دەروونی ئەنجامەکەی ئەوە بوو کە توندوتیژی بەرامبەر کراوە بە تایبەت توندوتیژی دەروونی کەپتی کردووە ناڕەحەت بۆ شوێنێک نەبوو خۆ خاڵیکردنەوەی تیا بکا یان باسی بکا یان وەکو وتم ئێمە نەخۆشخانەیەکمان نییە سەردانی بکات و بچێتە لای دکتۆری دەروونی حاڵەتەکەی باس بکا وردە وردە کۆبۆتەوە چی لێ هاتووە دەرەنجام بۆ بە نەخۆشی دەروونی بەداخەوە.